دەتەوێ چۆن بێت ناسێن شارانی یاخود ئارامگیر بێزار و ماندوو لە هەنگاوەکان یاخود نەترس و خۆڕاگیر دەتەوێ چۆن بێت ناسێن ناسینەوە ئاوێنەی بوونە وەکو ناخ و دەرەوە ئاوێتە بوونە ئەمە هەنگاوێکی ڕوونە کە بەرەو مرۆڤ بوونە ها خۆناسینەوە یان خۆ دزینەوە دونیا بە دوعا دروست بوو یان بە تەقینەوە ها خۆت هەڵدەدەیە خوارەوە لەم کێوە یاخود پردێک دروست دەکەی لە بۆ پەڕینەوە ها خۆت سەرەتا و کۆتایی هەبوونی هەستت بپاڕێزە تاوەکو دەگەی بە بەرچاوڕوونی منیش بۆ یارمەتی لێرەم ئارامم و هەر لە پێوەم لە پردەکانم تێپەڕیم نەما سنوور و چوارچێوە بۆم خۆناسینەوە بە پارە بەدەست نایە درۆی سەرمایەداری دەڵێ بوونت خۆتی ناوێ گەر خۆتێکی قورس بی ئیتر کەس خۆشی ناوێ تەنیا کۆکەوە پارە کە ژین خۆناسینی ناوێ کارەساتەکان لێرەوە دەست پێ دەبن لوت بەرزی شوێنی مرۆڤایەتی دەگەرێ خەون بە پارەوە دەبینن لە جەوم پارە کۆکەرەوەی شەون تاکو پۆز لێدەن ئۆتۆمۆبیل واتە شەرەف من پارەیەکی زۆرم هەیە سمتێکی قیتم هەیە من بێنزێکی ڕەشم هەیە داهاتووی گەشم هەیە من دکتۆرا دەخوێنم لە تۆ بەنرخترە خوێنم تۆ خوێنی خۆت بەڕێژە من لە ئەمریکا دەخوێنم جەستە لە خزمەتی شەو ڕۆژ لە خزمەتی خەو ساڵی دواتر خاوەنی شارە و خاوەنی جەو وەکو بووکە شووشەیەک کە دەبێ قورمیشی داگرن جەستەی سپی بەنزینە و دۆلارەکان ئاگرن ئەم سیستەمە ڕاگرن کەچی ڕێگای ناگرن لێرە بێ ئەخلاقی پێشترە لە هەر کارێکی گرنگ هه پێویستە پەڕلەمان چەند یاسا بۆ هونەر دەرکا کەچی لە بانگەشە بەندبێژی لێ نابڕن. چینایەتی هەموو شتێکی لە ئێمە سەندەوە ئیتر باوەڕی نێوان خەڵک ڕوویش ناگەڕێتەوە چیتر خاوەنی کار بە کەڵک لەم کارە نایەتەوە چیتر داوانی بچوک وەکو داڕێک ناڕوێتەوە کێتر شایەنی ئەمەیە کە لەم کارە سەر بێتەوە پێشتر دەیانگوت چاکی بکەی چاکی لە بۆ دێتەوە شێتن ئەوانەی چاکی دەکەن چاوەڕێن کە بێتەوە پێتم گوت چاکی لە بیر کە تا خراپتر نەبێتەوە. پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان یەکێک لە پێشڕەوەکان تۆش دەبیتە یەکێک لە پێشڕەوەکان یەکێک لە پێشڕەوەکان ڕۆژێک لە ناخی تۆ خۆی دەبینێتەوە. ئەوەی تۆ بە دوای دەگەڕێی مێرد باشتر وایە بڵێم کوشتیان لەژێر پرد شاردیان لەژێر گڵ کەسانی بێ دڵ ئێستا شیری بۆ دەگرن دەڵێن حەیف مرد مافی تۆ دەخۆن و دوو بیرەش بەسەریدا دەکەن لە شەرەف ڕووتت دەکەن تۆمەت بە بەرتدا دەکەن دزی ئاشکرا بکەی بە خۆت دەگیری نەک دز تۆ پێت وانەبێ بەهرەمەند بی سوپاسی بوونت دەکەن باسی گەنجەکان دەکەی من باسی خەمەکانیان تۆ باسی دەمەکان دەکەی من باسی ژەمەکانیان تۆ شەر من چارەسەرم کەچی من دەربەدەرم ئیتر پێناسەی ژین نەما لە بەرم تۆ باسی کەسەکان دەکەی من باسی پیشەکانیان تۆ باسی کێشەکان دەکەی من باسی ڕیشەکانیان تۆ دەرد من چارەسەرم من حەب بۆ ژانە سەرم من تێبینیەک لەسەر دەوروبەرم درۆ دەدورێن و لە قوتابخانە بە بەرتدا دەکەن نەخۆشی بڵاو دەکەن ڤاکسین بەسەرتدا دەکەن تۆ بزانی یان نا پڵانەکان وەک خۆیانن سیستەمی نوێی جیهانی خەریکە چاک دەکەن پێت دەڵێم هەرچی هەیە بێ درۆ بێ پەردە کێ ئەمانە دوو لایەنن هەر یەکن لە پشت پەردە کێ لاک میری مێکافێلی لاک ئەفلاتونی کەچی هاو بیرن لەسەر ماکی دۆ ساڵی بێ پەردە تۆ پێم بڵێ بیر لە چی دەکەیتەوە لە خۆتەوە کە لەم زبڵدانەیە ماوەی مسەقەف بە کۆتەوە نە دەوڵەتت لا گرینگە نە کولتور و پێشوەچوون دەبیتە سەلەفی یا بیدین کە پەرتوک دەخوێنیتەوە سەرمایەخوازێکی گیرفان بەتاڵی دژی هەموو لاو و پێشکەوتنت لاقی ڕووتە دەم و سنگ بەڕە لە خۆت تەسک کە بە هیوای پێڵاوی سێندرەلا ناگەی بە سایە کەریمیش ڕووت بی وەکو ئاکاپێڵا. پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان پڕ بوو لاپەڕەکان لە وشە لە وێنە لە دیمەنەکان تۆش خۆتێکی بەهێز بە لە داهاتوو دەبیتە یەکێک لە پێشڕەوەکان یەکێک لە پێشڕەوەکان تۆش دەبیتە یەکێک لە پێشڕەوەکان یەکێک لە پێشڕەوەکان ڕۆژێک لە ناخی تۆ خۆی دەبینێتەوە پێشڕەوەکان لێرە پێویستە لێرە بین پێشڕەوەکان لێرە پێویستە بمێنینەوە ئەرتش و دانەر لێرە پێشڕەوەکان لێرە پێویستە لێرە بین پێنووس ئاه پێویستە. پێشڕەوەکان لێرەن بە نەفرەت بی دانەر ڕایگرە.